سلاوتان لە ئەمریکا و لەو ویدیوی کە دەبینن مامۆستا سەردار ڕەحمان و بەزمی سی یو کەی زۆر زۆر سوکایەتی بە تەڵەبەی دەکات، تەڵەبەی بەسەر خۆی دادەشکێنتەوە، یعنی وەچی برێی تەڵەبەی بە گەمژە تێدەگاتن بە تعلیقەوە، دەرێ ئێستا احتمالان گۆ یەکتان تێدا بێم لێی بترسێم، ئەوەندە عیلمی زۆری پێبی نازانی عیلمەکەی خۆی سەقەت و پەقەت ئێستا لۆی دەسەلمێنین. ئەو دەرێتن تەڵەبەک بە منی گۆتیە سی یو کە مسە کۆپەر بەخۆی ئەوە لێرەش هەر ئەوەی ڤیدیۆیەکەی بڵاو کردەوە ڕەوێنی گەمژە چووە سی یو بە هەردووی بە سمۆڵ نووسێ، نابی ئەوها بنووسی، دەبی سیەکەی بە کەپیتال بنووسی، یوەکە بە سمۆڵ، ئەو وەختی مسە ئەوە. بەڵام ئەگە هەردووچیان بە کەپیتال بنووسی، بەڵێ ئەو مادەمان هەیە، مادەمان هەیە سی و یووی پێکەوە تێدابێ هەردووچی بە کەپیتەڵی کاربۆنی، یعنی یەکە کاربۆنی یۆرانیۆممان هەیە لەگە دوانە کاربۆنی یۆرانیۆم. ئەو جاو لەوێن دە قەشمەری بە تەڵەبەکەی دەکا، قەشمەری بەو تەڵەبەی دەکا کە وهای گوتیە نازان هەر لە خۆشی ڕادروستی کردیان نە، بەس قەشمەری بەو تەڵەبانە دەکا، ئیهانەیان دەکاوی لەوێ دانیشتینە. پێیان دەرێ من ئێستا لێتان دەترسێم، دەترسێم یەک هەبیتن لە ناوتان. بەڵێ هەیە، بەڵێ ئەرێ وەڵا عەقڵی وان باشترە لە ئیتو، چونکە ئەتوو غەڵەت کردیە، مادە هەیە بەڵێ سی و یووی پێکەوە تێدای، بەڵێ یەکە کاربۆنی یۆرانیۆممان هەیە و دوانە کاربۆنی یۆرانیۆمشمان هەیە، بەڵام ئێستا پێش ئەوە یەک دنیا جوابمان هەیە لە بۆی مەسەلە یۆرانیۆمەکەی تێدەگەین لە مامۆستا سەرداری. لۆشی دەسەلمێنین چێ؟ ئایا ئەوانەی ئەو پێی ئەو تەڵەبەیە کە وهای گوتیە گەمژەیە، یان چیت کەیە گەمژە ڕاستەقینەکە کە لە کیمیای تێنەگەیشتێ و نازانی ئیستفادە ئەو یۆرانیۆمەی چیە؟ هەر بە هەروە دەزانی یۆرانیۆم شتەکی خراپە و بە خراپە باسی دەکات، نازانی یەک دنیا ئیستفادە لە یۆرانیۆمی کرایە لە دنیایە، یەک دنیا خەڵک بە بۆنێ ئەو یۆرانیۆمە نەبا، یەک دنیا ملیۆنان خەڵک دەمرد، لە زیاتی ملیۆنان خەڵک بمری، 200,000 کەس مرد بۆ نمونە، بۆ نمونە. ئەو جامە ئێستا لێرە بە شێوەیەکی زۆر زانستی جوابی مامۆستا سەردای دەدەین لۆی دەسەلمێنین، ئایا ئەو تەڵەبەیە کە وهای گوتی ئەو گەمژەیە و بێعەقڵە، یان چێە ڕاستەقینە، بێعەقڵی ڕاستەقینە لە مەوزوعەکەی چێە؟ با جێ بدەین بزانین چی دەدەین. دوو داتا ئێچ ئێڤ لە ناو پرسیار هەیە، لۆ یەک دا ئێچ ئێڤ نیە، لەبەر ئەوەی چەند ئاوێتەمان هەیە دوو ئەرێ دەزانن ئاوێتە چیە نیە؟ ئەو تەلەبەم لێ نەکەی ئەوجا ئاوێتە چیە؟ گوتم چییە؟ گوتی مامۆستا مس ئاوێتەیە. ئەمنیش گوتم لۆ، گوتی مامۆستا سی یو، فەرموڵا عەفیە کالۆم سەرحکە، گوتی مامۆستا لێ چیتەوە؟ سی لە فەرموڵا عەفیە تەواویکە، گوتی مامۆستا سی کاربۆنە یو یۆرانیۆمە، یعنی یۆرانیۆم قوڕی بەسەری بووە، کاولی دەکاتن بە جێگایەکەی لەگەر کار ئەوجا کاولی دەکا بە جێگایەکەیت، وە دەزانی یۆرانیۆم بەس لە بۆ کاولکردنێ بەکاردێ، نازانی یەک دنیا کارەبا لە دنیایە بەهۆی یۆرانیۆمیەوە لە ئەمریکا لە 100 مێگاواتی 20 مێگاواتی لە یۆرانیۆم لە بابڵین نیوکلیر، بابڵین لە سەرچاوی نیوکلیر، یعنی لە سەرچاوی وزەی ئەتۆمی کارەبایەکە بەرهەم دێت. 120یان لە ڕۆژ و بابڵین هەوا و باو ئەوانە بەرهەم دێتن، 160یان لە خەڵوزی بەردین و نەفت و ئەوانە بەرهەم دێت. بەڵام بەرەبەرە دەمانەوەی زیاد کەین. ئەسڵاگات و یۆرانیۆمەکەی بە جوانی بەکاربینی، هەر ئەو هەموو جەوەی دنیاە پیس بووە و لایەک دەبتەلافا و لایەک وشکە ساڵیەوە و هەموو دارستانە دەستوێ، ئەو هاش ڕووی نەدەدا، ئەوەش احتیمالی کەم دەبووە، ئەو هەموو کۆرۆنا مۆرۆنایش احتیمالی کەم دەبووە. ها بڵاو بۆن مسی دروست کردی ئەنگۆ جەواە منەکە چاوەکەم چاوەکەم یعنی دوو تخمی جیاواز دوو تخمی جیاواز یەک بگری دوو یەمانە بڵێ سی لەگەری سلام بەم دەلەمە مەسئولە دەرێ ئەنەی سیاسی دەرێ بلو دەرێ دەو سیبەکەی ناکن دەرێ دو نارێ ئەنەی ماشاءالله زۆر ئەوە لەگە ڕێز ئەوانە کەمت معلومات خۆشە لێی وەرگری، یعنی لۆی کە بزانی، یعنی ئەمە هەتا چەند دەمانەوێ مستەوامان بەرز بتەوە سەراحەتەن زۆر جاری وایە تەڵەبە مامۆستا فێر دەکەم، یعنی ئێستا گۆلێرە دانیشتین یوا هەیە تەماشای دەکەم زۆر لێی دەترسێم لەبەرەوەی مێسی پڕ معلوماتە. ئاها کو قەشمەری بە تەڵەبەی دەکا، کو قەشمەری بە تەڵەبەی دەکاتن، ئیهانەی تەڵەبەی دەکا بەو قسە دەترسێم یەوەکو معلوماتە چین نوێ بە سەراحەتەن، یعنی کوری بابا ئەخر ئەتوەرە هەیە ماشاءالله زۆر ئەوە لەگە ڕێز ئەوانە کەمت معلومات خۆشە، يعني اما هسن دمانه مستوى من برز بتو صراحه استان قولي ردان شتينا هي واحده تمشي كم زول يدك تسم اكو معلومات شنو بس صراحه يعني كل باب اخر اتوره هي ما بله بله او طلب انا اما بالورد عندك ان بله بالفعل اتو سابق قشمري بي عند اللي عند ترسي بس زانه بله سا فيديو كان برو او زوره لبران بري عند ان شاء او زوره لبران بري عند ان شاء او قسيبك استا لوش بدا سلمين تشهاني انا علمي بي وعلمي راس تقينا وشهان يعني شا علمك هي صفرة لموضوعك باشا بس بعد أول فيديو إما مصطلح الفيديو اللي سدرس ده كم وبس ميسي وكي يا كم شد أول كرة غلطي نكرد يا ما هم أنا كربون من هي لقى يورانيوم بله هم أنا بعدين يورانيوم مونو كربايدو يورانيوم داي كربايد يعني دوانا كربوني يورانيوم من هي لقى يك كربوني يورانيوم مولا مسألة وكسو تمانيل أبو
کارلی که ناوچیکان بکار دیتن براستی یعنی غلط نیو تا او کیمیایی نیش او هاده نسریتن یو سفر هشت پی یو او دو لناو کوانی سی او یعنی یک کربونی یورانیوم اوید که دوانه کربونی یورانیوم بس او فشلی ما مستا سردار و ما مستا اکانی کیمیایی که فریان نکردی از سیکی با کپیتل دا نسوین یو اکا با سمول که او همان نسی معنی او یو اکا عایدی سیکیه که اتو ماده چی سر بخوه که کوپری پیدا غیرم به انگلیزی بس اما همان یورانیوم و کربونش من پیکوه هی هر سی و یو اکی تیده بله یعنی ما مستا سردار على اساس قشمری به طلبه که دکر نیزن بخوه اصلا او قصه که ما مسترده ده که قشمری به طلبه که گمجه خوی ده سلمه اینتن چکه او خوی اگه لینیه بله یورانیوم منه لگه کربون همانه لگه کربون یورانیوم و کربون پیکه و همانه بس که یورانیوم و کربون پیکه و بو سیکش به کپیتال دانوسین یوکش به کپیتال دانوسین بس اگه ما بس من کوپر بی سیکی به کپیتال دانوسین یوکی به سمال دانوسین بله چه کدر یورانیوم مال که ولی قصه قارو به معنی خو یورانیوم بز لبو چه کوشتی خراب بکر نایتن اصلا لبو چه چش که بکر بیتن چه چه خراب نیه لبروی او قنبله باولین ناوچی ها چه چه اتومی ها که است دنیا کز ناویری لگه کشتاری بکاو یک لشتکانه یعنی که مثلا امریکا لهمیان زیادری هی روسیا هیتی باولین پاکستان هیتی یعنی بالانس که یه راگرتی یه گلش تکانه بیزگله و جهل بود سه چی بکار نه خواسته مثلا سطان بیستی کاربای آمریکا به بونی بابلین وزی ناوچی یعنی به هوی یورانیوم آوانه دارین دکریتن سطان بیستی شی به بونی اوشتانی که زور زور باشه لگو این وارمیت بابلین به بونی بنده و کانه یعنی با یعنی بابلین تیش چی خور اوانه سطا بیستی که عربه امریکا بویه سطا بیستیش گوت من به یورانیوم اوانه به اوزه نو چی و سطا شستیشی او نفت و بردی خلوزی بانی خلوزی بردین و اوشتا قرانه او خراب ده من او کم که اینو بس یعنی یورانیوم خراب نیه یورانیوم تو بس لسر اوی دوستی کوبا کاری دینی و چی موبایل موبایل یعنی یک اکبری یورانیوم خرابه جیلاتیه جیلاتی گمجاتیه او ما مستعانی کردستان اوانده گم جنه اگه این لمه جونیه لوینیه تکی اتومی تند گرنگ بوله تاریخی مرو بعدی بابلین خویل 1931 لناو گرمه شرعی جهانی دوام امریکا بشک نبوله شرکه یکم زر بلام یابان لو گوره هات قاعده چی امریکایی بومباران کرد 2400 جندی امریکایی کش لولایتی هوایی چکا ولایتی هوایی بخوای عایدی امریکا بز لیابان نزیک تره لناو آوه با بلوی هلا امریکا با تیاره من کتوم تقریبا 8 ساعت پیدتی هتا با تیاره دتی با پیو دزی که لامریکا لبو دتی بز گلک دورا لیابان نزیک تره بگل امریکا بز عایدی امریکا و ولایتا باشا لازار نصد سلو یک حاتم با تیاره یابان امریکایی لناو شرکه اینه بو تیت شتیشی لیابان نکرده بود لو گوره یابان ها 2400 امریچی کش لیندر جندی امریچی و تنده ها باخیری عسکری و آوانه تفنیش کردی امریکا اوز امریکا تو رو بود داخلی شاری جهانی دوم بود و هولی دا ببی اوی تا چی اتوین بکر به یابان تسلیم ببی که تسلیم نبود تسلیم نبود تسلیم نبود تا گیش چار پین سال باشه بی یعنی 1945 امریکا تا چی اتمی بکارینا 200 کسی 200 هزار کسی ل هیروشیما و ناگازاکی با تا چی اتمی کوش دو تا چی اتمی بکارینا بو یکم زاریش بول جهان تا چی اتمی بکار او جای یابان اکثر تسلیم بو شرکا کوتای هاگا کوتای نه ده شاری دو می دیار ها باسانی یعنی لزیات او راست 200 هزار کس ل یابان مرد بلام اوان یکم زار هیروشیما کرده سر امریکا لو گوراش و امریکا زور هولی ده ببه و او تکی بکر بینتن یه ابان تسلیم بی تسلیم نده بون لیل 1945 این چار سال پاش اوی که امریکا زن تن به تحمله چار سال پاش اوی زن طوله گوری کرده ولی ابان باشا طوله او 2400 جندی امریکای کجرا او 200 هزاری ده کشتنه او های تو ده بی فکر لوی بکه او شاری دومی زیان اگه کتایی پینه با او یه ابان تسلیم نبو بایم
چەندەها ملیۆن کەسی کە دەکوژرا، ڕاستە 200 هەزار کوژرا لەوەی کە ئەمریکا چەکی ئەتۆمی بەکارهێنا، بەس حەقی خۆی بوو ئەمریکا. لەبەرەوەی ئەو دەوڵەتانە، ئیمپراتۆریەتی یابان، خۆیان زۆر پێشت بوو. ئەوز ئەمریکا پێی پیشاندان گوتی ئەو هاتان لێ دەکەین، ئەو ها دەبیت دەستی من. هەتا ئێستاش ئەمریکا قاعدەی هەیە لە یابان، یابان هەر لە بەدەستی ئەمریکایە، یعنی تەقریبەن ئێستاش، یعنی ئێستا حالیەن 55,000 جوندی ئەمریکا لە یابانە، و قاعدە چی گەورەترین قاعدەی ئەمریکایە لە دەرەوەی ئەمریکا با بڵێ لە یابانە. لەبەرەوەی ئەو کاتێک کە یابان تەسلیم بوو، ئەو ئیتفاقکە بوو کە ئەمریکا هەتا هەتایە قاعدەی ئەمریکی هەبیتن، و جارێچکە نەوێرن لەو گۆڕەی بێ هجوم بکەنە سەر ئەمریکای، و بەبێ و ئەمریکا هیچی لێیان کردبیە. لەو کات ئەمریکا بەشێک نەبوو لە شەڕی دووەمی جیهان. هەر ئەوهاش بۆ ئەمریکا لە پاش ئەوەی شەڕەکەی کۆتایی پێهێنا و ئەو ماڵوێرانەی گەورەی لە کۆر مرۆڤایەتی کردەوە دەستی بەسەر جیهاندا گرت، و دەستیشی خۆش بیتن. لەبەرەوەی ئەگەر ئەوها نەبیتن، ئەو دەوڵەتە گەندە و پەندانە، ئەو سەرۆکە گەمژانەی دنیایە، ڕۆژهەڵات با بڵێن رووسیا و سین و تورکیا و ئەفغانستان و پاکستان، ئێستا شەڕی جیهانی سێم و چارەم و پێنجەم و شەشەم و هەفتەم و هەشتەمیشیان هەڵگیرسان بۆ ئەگە ئەمریکا نەبایە. دەستی خۆش بیتن ئەمریکا، لەو گەڕەی هجوم بکەی یەسەری چاوەڕێش بکەی هیچ نەکاتن. یانی بەجەوها بوو چەکی ئەتۆمی لە تاریخ لە مێژوو زۆر زۆر ئیستیفادە هەبوو. یانی هەتا ئێستا شەڕەچکەی جیهانی ڕووی نەدایتەوە پاش شەڕی جیهانی دووەم، چونکە چەندەها ملیۆن کەس مردن لەو شەڕی جیهانی یەکەم و دووەم، و چەندەها ساڵ، چەند سەدان ساڵ دنیا بەپاش کرد، یعنی لە پێشکەوتنی تەکنەستا. تو ناو یوتیوبت دەبوو، نە فەیسبوکت دەبوو، نە عیلمی فێر دەبوو یەها بەئاسانی، نە ئەو نەخۆشی هەتا عیلاجی دەکرا بە ئاسانی، چونکە ئەوانە هیچی نەدەبوو ئەگە شەڕ ڕوویدا باوە دیسان. شەڕی سێ جیهانی سێم و چارەم و پێ هەر ئەستا خواردنیش نەبوو بخۆی ئەگەر ئەوها نەبا، ئەگە ئەمریکا کۆنترۆڵی دنیای نەکرد بایە، و ئەو دیکتاتۆر دیکتاتۆرانەی هەمووی زەلیل نەکرد با، ئێستاش زەلیلی ئەمریکاینا. دەستی خۆش بی ئەمریکا، ئەگەر ناوانە واز ناین، ئەوانە و عەقڵی عاطفی نە عاطفی بە عاطفە بیر دەکەنەوە. یعنی ئێستا لێگەڕی سین بەخوا دەست بەسە هەموو دنیادا دەگریت، هەموومان دەیببینە کۆمینیست، ناتاین دینی خۆشمان ببەرستین، دەیببینە کۆمینیست. لێگەڕی رووسیا هەموو دنیای داگیر دەکات، دەیببینە کۆمینیست. عینە لێ بوونی ئەمریکا شتەکی گەل نیعمەتەکی گەلە گەلە گەورەیە لۆ هەموو دنیا بە پێتان بڵێم. لەبەرەوەشا من دەرێم ئەو کەسانەی گرنگامە مێژوو بزانین، چونکە ئەو کەسانەی مێژوو نازانن غەڵەتەکانی ڕابردوو دووبارە دەکەنەوە، غەڵەتەکانی ڕابردوو. ئەو سەرکردە گەمژانی دنیای ئاگایان لە مێژوو نییە. مامۆستا کو دەبێ ئاگای لە مێژوو نەبیتن؟ ئێستا ئەنگۆ پۆلی دوازدە، ئەگە ئاگاتان لە مێژووی پۆلی دوازدەکە نەبیتن، ئەسیلەی ساڵانی پێشتر حەل نەکەن، غەڵەتەکانی ساڵانی پێشتر دووبارە دەکەنەوە، چەندەهاشتان هەزارهاتان وا دەکەن ئەوەی ئاگایان لە بەکەلۆرینەی ساڵانی پێشتر. دەمەشا قسە بەناو بانگەی کە جۆرج سانتایانای لە 1905 کە گۆتی تی دەرێ those who cannot remember the past are condemned to repeat. دەرێ ئەو کەسانەی کە ڕابردوویان لە فکر نییە، ئەوانە تەواو حتمیە دەبی لە دووبارەی دانی غەڵەتەکان دووبارە دەکەنەوە. جە لە 1948 لە وتارە بەناو بانگەکەی لە بۆ هاوس ئۆف کامنز لە بەریتانیا و پەرلەمانیا با بڵێین، وینستن چرچل changed the quote slightly when he said, paraphrased, those who fail to learn from history are condemned to repeat. او قیصه قصه که گوری با بلنگو تیلی اکر دلی او کسانی که لتاریخ شد فیر نابن، یعنی میجو نازن لمیجو تروی ده و ایشکان کروی ده، اوانه دوباره ده کنو، یعنی تاگه تو تمشه ئەگە تو ئاگا لە مێژوو نەبی چڕوویدا، غەڵەتەکانی ئینسانەکانی پێشتر دووبارە دەکەیەوە. عینە وەکو بەکەلۆریەکەی خۆتان، ئەگە ئاگات لەوەی نەبی ئەوانەی پێشە تو امتحانەیان کردیە چیان لۆهاتە و غەڵەتەکەیان لە چی کردی و فوتوفێڵەکە کو بووە، ئەتۆ عینەن دەچێ امتحانە هەمان غەڵەتی وان دووبارە دەکەیەوە. ئەو زە دوایەدێ دەرێ دەرێ وەڵاهی دەرەجەم نەینا. طبعاً هێرشەکەی ئەمریکا چەکی ئەتۆمی کوا تەماشای کەم بڕک، ئەو دوو قومبلەی هاویژەک تەیارەش بچوو بوو. طبعاً پێشتر ئەمریکا زۆر بە یابانی گوت گوتی تەسلیم بە، چونکە کەس نەیدەزانی ئەمریکا ئەو چەکەی هەیە، یابانیش نەیدەزانی ئەمریکا ئەو چەکەی هەیە. گوتی واد لێ دەکەم بە خۆت تەسلیم بی، ئەگەنا ئێستا تەسلیم بە ببێ ئەوە هیچ کەسەکت لێ بکوژرێتن. تەسلیم نەبوو، عینادی کرد، هەتا ناچار بۆ ئەمریکا ئەو چەکە ئەتۆمی بەکارهێنا تەفنیشی کرد. والله ئەمن بام 2400 جوندی من بکوژن و ئەو چەکەم هەبیتن. والله نەک هەر
200 هزار لیتر کنیم. هر یابانم به تواوی لسه خریطه دنیای ندهش. چی اتمیه دواش ویدیو کلا یوتیوب هه خود انت مشارکه عندك سایت کدا کین طبعا شتچ کش برین لوکاته اکثر امریکا او لوکاته کس دین زانی امریکا او چکه چچ اتمی شتچ سری بو کس نه زانی او کاته امریکا بهجو چکه به کار بینی بیا باندې گوت کاتی ده نظام چند بو 48 ساعت بو چند روز بو دایه کاتی ده گوتی یان تسلیم با یان ودلی ده که این تسلیم بی چون که چه چی زور با قوت من هیا نه اندازه این چه که چه فشه هم بکرد فشه هم به امریکای دهد او زپاجوی که خواهن تسلیم نکرد او چه که لدجی بکنه یعنی او نو بری هر بکر بینی و پیان نلیتن پیان گوتو بون بس بکراتی خواهن تسلیم نبون مادم بسی چه چی اتمی من کرد استا لدنیه روسیا لهمو دولت چی زیادر چه چی اتمی هیا بوی خوی را گرتیم اگر نه هیز نیه روسیا براستی بس شعبکه خوی آخی در زبرسی کردیم پاره چی زور لچه چی سر لکه ولو به اتفاقی اوی ناتوان هیز که زیادی کن و دولتانی که چه چی اتومی های لوی ناتوان زیادی کن برا برا کم دفته ولی دنیای طبعا چه چی اتومی بس روسیا و امریکا زورترین چه چی اتومی هنه تقریبا دورو بری شش دب یعنی 5500 تا 6500 یعنی هیا صین پاشان دی 350 ادوای فرانسا ادوای بریتانیا رقم کانی وانگت که لطه اوی امریکا و روسیه طبعا پاکستانش هیتی 165 هندستان هیتی باشا اسرائیل هیتی و کوریا باکوریش استهندک تحتم الو پرسیار بکن تأکید در اولو امریکا لوی رقم یکنی دیسان براشو سپیتا و جای موضوع کتان کرد او انا بس جمارکه طبعا کدرن اون ده ایش او که اشکلا بو اگه نب دزی با پیبلمی امریکای لامی زیاترا او دوام یک تچی اتمی امریکا بینا احتمال صدر بون مونی امریکا و پاکستان و هندستان مقارنه بکا تچی اتمی ایران یقی امریکا یقلی بینا صدر با قوت ترو او ترا خطر ترا لو تکا لهمان تچی اتمی که هندستان و یعن پاکستان ایتی یعن روسیا ای بابلین لوی با رقمتی هل مخلطی بزا و بس اونده که دزانین یعنی لدنیای تقریبا 13,000 حتی 20,000 تچی اتمی هی لوش زیاد ربا پیغل امریکا تچی دکشی هی بیت گلی اتمی که اشکره اینا که یعنی زور زور تچی دکی هی لگل اوش که اونده زوری شبا بلیم از اگه همون تک اتمی که این دنیا است لیک لحظه بتقینی و از زوی کول دبی یا نشت هر کول نبی زوی گله گله گوریه بس اگه همین لیک زوی بتقینی و کنده چی دروز دکاتن 2 کیلومتر قولا 10 کیلومتر تیره کیتی باقل یعنی بازنا چی لدوری خود دروز دکا کنده دروز دبیتن اگه همون تک اتمی که این دنیا بینی است لیک زوی بتقینی و 2 کیلومتر قول 10 کیلومتر برین باولین بلام گوتمان ناتوانی همو زوی بکاته بحلا بحلا و دیار نمینه زوی یعنی و هانیا بس طبعا جیان بطوایی دفوتی ها لسر زوی اگه همو بتقینی و استا یعنی چونکه او هیزی که و قوتی که لسکه اتومی کان درده تیتن زستانه چی زور زور سر دوز دکه لسر زوی که هیچ جیانی که نمینه لویش کابرای که ایلا کندا پیرا رو دارن چیز پیه هیا اوی بروسا او بروسا چلو دو پاسی مکتبه کری تو اوزا پاسی مکتبه آسنی گره گره زور کده همویلا بنا عردی نه او چی دروس کدیه پیدر نیوکلیر بانکر یعنی او چی جر زمینه چی چکا او باوری وای داره دنیا برای اوی دا چیتن یک لو دولتانه چه چی اتوین بکر بینی لویا بیست من باوی هی که اما بابلین
زيك معنا أبي قوم على حشر ذي النمرين زناوي لنا سفينة نوح دو أرك تو وسفينة كي نوح مروباتي رزقار كتلة ويكبة طاوي لنا وبتسيتن أوج عينا ناوي لنا رقم دو أجزا أجل ساتي أتومي رويدا لولا لأونتاريو إلى كندا نظر إيوان بينارين ولا هذا بزان بروفينسي بيدرين يعني محافظة بيدرين لكندا لأندر أجل تونا كندا تخسر دانا شي بكان زور خوشا ام نتیم از بعد تمام بذم سر دهنه چی بکنم ببینم زمان تر تلودو پاسا کو دعوت دکه این دتی جور رو خود تماشا دکه بزنی کو میل بن عرضی نه تماشا او ویدیویی کن شت چیزوز عظیمی کردیا زی 3000 کسی دبتو آم و تمام اگه تو مکان ده بزنم نهی خون نانوسم زی کم بداتی تو که حالیا بس بدات او کسانی که ما دتن خوبخ بخوبخش اوکی خاوین را دا گرنو ایشی لیه دا کن یعنی دایمین ایشی لیه تون یعنی دا بی با پاکو خاوین را بجیره و ادزه کجنگ اکشتا چی گرتی بی تیک تو بنسا و بی تا دا کن و بین و برده دا کن زور نیو تان خواردن ایشی لیه دانه و خواردنش برا برا کون دا بی نیو بینی که زی دانه یعنی ایشی هم زوره لیه و زگه توم زنم ناوی خوم لکنی بنوسم دو 3000 کسی یک لوانه امن بم اگر سچی اتومی بکر هد لو خومن زیک هبی بتین خومن لی حشر دین و او 3000 کسی دمینه این دست زوی اگر لیا و چی سفینه که نوحی لیه دیتن او وقتی بس کورا کس دوام لیم و نوی خوم پینن سره بخواد قایمه ی دکتور آزادی نیا لو ایران او هر کس لو خویتی داری مسئله چی کردی هی داری سبو مسئله که اوی داره ای خوم بو خوم ای توش ده خوم شتا چی وایه من بخوی طوان زرک سفره چی کندا هم کردیه بس نه چی ما چکا کندا گله گله گوله و با اصلاحی نه بینی به یک زرد و امریکا مثلا تا استم لو پنزا ولیت تقریبا سر ولیت پیشتا دو ولیت هی نم دیتی بلا ما بستم سیما بستم اوی اگر دامنه سفره چی خاص لبو او زی بکم اونتاریو بتم اوی ببینم بزنم کوکونیا فشکی مضبوطه مضبوط نیا فشیش که ل ویدیویی که برک فشلی عرف شبه من بذارک طلبک ویدیویی که ماست سالمی لبوم نرده بگویی دکتر ماست سالم گویی تی شرایط ذهنی دوم لذارم صبح سیونه دستی بکرده بذار قصه یعنی علی اساس غلط علی سیوچ دستی بکرده بیتون علی اساس در ماست سالم غلطی کرد بله قصه نه او نمکرده ویدیو لسری تون که بخوی در لروی شری ذهنی و بله لسی و نو بزنی که و بخوی لسال زن و صفصی و حفت او شری ذهنی بیان بخوی شر بوله بین صین و یابان بو او دو بو لوی ذهنی نبو بز یابان و صین بو شرکه هم بکر لازر نو صفصی و حفت باشن لسی و نو بو یعنی بریتانیا و فرانسا و المانیا هتنه و شرکه سالک باشویش ایتالیا هتنه و شرکه یعنی زن و صفصی و یشیش روسیا هتنه و شرکه پاشانیش لأخیری تلویک یابان که هجومی کرده سر امریکا و یعنی یابان و امریکاش هتنه و شرکه او جب ودزی ها یعنی قصه که غلط نیه که بره لسی و نو دستی پیه کرده بس بخوی اساسی شرکه لسی و حفت بو 1937 یابان و صین شرکه ده که دوائی او شرکه دیهانی ره اینه که استا که صین چیشه چی گوره لبو دنیا دروس کرد بخوی نزانی و کمجه و عینادی و کل رقی خوان که لمختبری او ویروس این ایش لسر او ویروس این لسر او ویروس نکرد ببیه اوی بجوانی و ریک و پیچی شکی بکن توشی زماعتی مختبره که باوانش اینه نداره و توشی شهره که باو عجب دنیا بلاو یعنی دائما وای باور کن او ملت گمجانه روش حالات چیشه دروز دکن لبو دنیا زده بی امریکا بی علاجی بکن بریتانیا بی علاجی بکن اوروپا بی علاجی بکن عینا نوایه یعنی برو تاریخ تمشاکه دائما اوان چیشه بتکلو بگمجه و نزانی کی شکی دکن چه شکی دروز دکن لبوتیان او زده بی دولت عقل کانی که سیستم چی جوانیان ها و مؤسساتی نو اوانا بین علاجی بکن اصلا مثلا ای امریکای ببونه او واکسینه 200 میلیون کلی ده ای امریکا تقریبا نو اوانی واکسینیان لده نخوش کن نمه تقریبا امو اوانی لخستخانه حالیا 120,000 نخوش لخستخانه کانی امریکا به هوی کورونا خوین راینا لو انا 115,000 زيات ريش يعني لو 120,000 او انا نكا واكسين يعني عندك 5,000 عندك ري واكسين شان داو تجنا بس اول شيء واكسين كاين ني او انا بخوي عن
ڤاکسینەکەیان کە لێدرایە جسمیان نەیتوانی تدریبەکەی بکاتن، یعنی کێشە لە جسمەکەی هەیە نەک لە ڤاکسینەکەی. لویە تکایە ڤاکسین لێ بدەن، ناوی خۆتان بنووسن، یعنی لەبەردەستی خۆتانە. بە عەقڵی ڕۆژهەڵاتی دەڕۆی تووشی هەزار کێشەی دەبی، یان بە عەقڵی ڕۆژئاوایی دەڕۆی ژیانێکی خۆش، سیستەمەکی یعنی سیستەمی جسمت تەندروست دەبیتن، دینی خۆت بە جوانی پێدەکرێ. چکە سیستەمی ڕۆژئاوایی کە ئەمریکا و ئەوروپای بەڵێم لەگەڵ ئەوەی هەر کەسێک ئینسان خۆڕەت چ دینێکی هەیە، مەسەڵەن ئیسلامی، لە خۆت ئیسلامی خۆت دەشت پارێزی نەک برێ ڕێتێ بگری لە دینەکە. ئێستا بڕۆ سین خۆناوتان ئێوە بەئاسانی. سین بە خۆیان موسڵمانیان هەیە. سین 1 ملیۆن موسڵمانەکانی خۆی گرتیە لە کەمپی دایەنەکەم زاویشەم قۆڕەی دەرێوەڵ ئەوانە ئەگەر ئەوها نەکەین و تەدریبیان پێ نەکەین تیرۆستیان لێ دەردەچێتن ئەو موسڵمان بەخۆشی سینیشن، یعنی ئەوهایان لێ دەکەوت. ئەمریکا لەسەرەوەش بە جواباتیە دەرێ کوی دەبێت و نەهێلی دینی خۆیان بە جوانی بە کەیفی خۆیان بابڵێن جێبەجێ بکەن. بە سین ئەوها دائیمان سین و ئەو دەوڵەتە دواکەوتوانی، ئەو دەوڵەتە بێدەماغ و گەمژانەی ڕۆژهەڵاتە کێشە لە بۆ دنیای دروست دەکەن و دوایە دەبێت ئەوروپا، ئەمریکا، ئەو دەوڵەتە پێشکەوتووەکانیت کە بێن چارەچی لە بۆ بدۆزنەوە. لوی ئەمە دەرێن بەڵێ بە شانازی و دەڵێن بژی ئەمریکا، بوونی ئەمریکا ضرورەتێکی گرنگە لە بۆ جیهان، لە بۆ ئاشتی جیهانی، لە بۆ پێشکەوتنی عیلم، لە بۆ ئەوەی کە ئەمە نەهێلین ئەو کارەساتە گەورانەی کە لە شەڕی جیهانی یەکەم و دووەم ببوونێ و دەوڵەتە سەقەت و پەقەت و گەمژانە ڕوویدا و دووبارە ببتەوە. لۆیە زۆر زۆر گرنگەم پێم خۆشە ئێستا هیچ دەوڵەتێک نییە چی ئەمریکا پارەی لە دروستکردنی چەک و ئەوانە سەرف بکات. لۆیە تا کەس نەوێری برێ لەن شەڕەچکەی جیهانیمان توش بکاتن و ملیۆنان خەڵک بکوژرێتن و کەسیش نەبیتن ساحێبی دنیای بیتن و برێ وەرە لۆتووە دەکەی. چکە ئەوە خوا تەدەخولی ئەو شتانە ناکا، زۆر لەبەر ئەوەی کە دنیا تاقیکردنەوەیە لە بۆ مرۆڤەکان بەجێهێشتی، هەمووی لەبەردەستی مەدانایە خوای گەورە. ئەرخوای گەورەش با پێ بڵێم لێ دەرێم ئەمریکا و ئیسلام سەپانەوەتی شتەکانیان وەکو یەکە، لەبەر ئەوەی کە ئێستا لە قورئانی دەرێوە ئەعیددوو لەهم مەستەطاعتم من قووەتین، یعنی خوا دەفەرمێ دەرێتە موسڵمانەکان ئاخی دەرەجە خۆتان لە ڕووی چەک و ئەوە بە قووەتکەن. ئەمریکا هاتی ئەوەی کردێ موسڵمانەکان دەچن بە شتیکە خەریکن، بە گەندەڵی، بە دزینی پارەی نەفتی، بە سەفەری ئەوروپا و ئەمریکا و خانی لە ئەوروپا و ئەمریکا دەکڕن بە پارەی دزراو، ئاگایان لەوەی نییە حیسابی ئەوەی بکەن. باشە، لۆی هەر ئەمریکا ڕقم یەک دەمینێتەوە. ئەگەر لەس ئەو مەنهەجەی بەردەوام بیەوی ئێستا ئەمریکا، هیچ گومانیشم نییە بەردەوام دەبیتن، هەر ڕقم یەک دەمینێتەوە. کەس ناتانی پێی بێت گەورەترین و باشترین و پڕزانسترین و جوانترین دەوڵەتی دنیای ئەمریکایە. ئی هەموومانە ئەمریکا، بەس ئی ئەمریکیەکان نییە، تەبعاەن هەموو قەومەکانی دنیای لێرە هەنە، هەر کەسێک بیەوێتن. ئەسڵەن زۆر کەسێ لە دەرۆی ئەمریکا، لە سین، لە کوردستان، لە ئەوەی ئەمریکی حسابە لە ڕووی بیر و باوەڕەوە، بەس چییە هێشتا نەهاتە ئەمریکا. ئەگەرنا ئەم خۆم یەک لەوانە بووم کە لە کوردستانیش بووم، هەر بیر و باوەڕم ئەمریکی بوو. باوڵین بە شانازیشەوە تەبعاەن هیچ جێی ئەوەی نییە، ئەمە ئەو ئەمریکا و شتانەی کردیتی هیچی بەبێ سەبەب نەبووە، بەبێ سەبەب نەبووە. زۆر ئیشەکی چاچی کرد کە ملی سەددامی گرتو لە ناوی برد، سەددام یەک دنیا زەرەری لە مەلە کورددایە. زۆر ئیشەکی چاچی کرد ترامپ یەک لە یەک ئیشی باشی کرد ترامپ کە ڕئیس بووە. ئیش ئەو قاسم سولەیمانی لە ناو برد کە وەچی مارەچی بوو بە هەموو منطقی ڕۆژهەڵاتی ناوەڕاستی وەدەدا. یەک لەوانە ئەمە بووین کەرکووک بە بۆنەوی ئەوها لەبەردەستی کورد دەرهێنرا، ئەو هەموو خەڵکە کوژرا، ئەو هەموو 28 پێشمەرگەی یەچێتی لە سلێمانی، ئەو هەم 28 داک و باب و عائلە زەرجیان سوپا بە بۆنەی ئەو قاسم سلێمانی. دەستی خۆش بووە، هەموو وەعدم دابگوتم ئەگەر ترامپ ئیشەکەی تەواو کاتن و حکومەتی ئیرانیش لەناو با شەعبی ئیران، چونکە شەعبێکی زۆر ڕۆشن بیر و مرۆڤ دۆستن، ڕزگاریان بکاتن لە دەست ئەو سیستەمە سەقەت و پەقەتەی ئایەتوڵا خومەینی و نازام چێ و چێ. وەعدم دابوو دەنگی بدەنێ، بەس بەردەوام نەبوو، بەس قاسم سلێمانی کوشت. دەستیشی خۆش بین، ناردیە جەهەنەمێ. ئەمن بەڕاستی زۆر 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 باوەڕم بەوەی هەیە کە ئەگە ئەمریکا نەبیتن دنیا تووشی کارەساتێکی گەورە دەکەنەوە. ئەو ڕئیسە سەقەت و پەقەت و گەمژانەی کەی دنیایە، شەڕی جیهانی ڕوو دەداتەوە. شەڕی جیهانی سێم، چارەم، پێنجەم، شەشەم، هەفتەم، هەشتەم، نۆیەم، چەندی دەرەی برێ ڕوو دەداتەوە ئەگە ئەمریکا نەبیتن. لۆی ئەمریکا دائیمەن دەبێ من ئەسڵەن لەگەرەوەیم ئەمریکا زیاتر ببتە پۆلیسی دنیایە، نەک وەکو ئێستا. هێشتا کەمە، هێشتا کەمە. یعنی مەسە ئێستا هەر ڕئیسێک ملیەتەکەی خۆی بچەوسێنتەوە، بێتن ملی بگریتن و جێی بگریتن، بیهاوێتە سزن، ئەوە گەلە گەلێک باش بێ. ئەو وەختی هەموو ئینسانەکانی دنیایە ئازاد دەبن،
ناتو سندرنوا کاربان دبیتن جیانه چی خوش دژین دینکش یم بزوین د پانزه بزکن استاتو اگر کاربد نبی اود نبی بشتی که مشغول دبی دینکشت بزوانی پی ناکری با پی دریم یعنی ما راز گوین لگر خومن لو استعمل امریکا زدولی خومن ای جیان من هموی دیاره من او تا 500-600 ویدیوم دانه او ایشی خوشم دکم و کدکتورو لگل شاینش دتمه داره و لگل من دالکم گمش دکم لداره و جیانم همو زی هموش تا چی بخوشم خواردن حازه دکم بخوم زور بیه من خواردن بخوم لمال حازه دکم چکه ای مطعمیم پی صحی نیه براست یک دنیا خی و توری تا ده که او دکره توش یک دنیا نخوشی و آفت بکاتن لده هاتو خواردنی خوشم حاضر دکم مالی خوشم بخواینی را دگرمو یک دنیا سفری درش دکم مشتی نوی دبین مشتی نوی فردم دینی اسلامیش با کیفی خوام زیبت زی دکم یعنی با بستم اوی کز نره اره لو لمزگفته تاخیر بوی لو نویجی سنتی سنتا پیز نکر بمینه او لمزگفته یعنی لید بترسیم رو لو خود دطان شو روش لبو لو استال صالا کنی و نتوی ممزگفته لبر اوی لبا کورونا نامه و کورونا بلاو بتوا زهره امو جه یک مزگفته لبو انسانی مسلمان و او شتبه بلین اما بشتا چی باشا راستا کورونا شتا چی خراب بو بس دنیا ده ببونه ای دولت چی گمجه و نزانی وکو الصین و پیشتر امریکا و اروپا چم پیانگو وره ارمتی دادین او ویروسانه خطره دکری بلاو بتوا انگو رایل مایکان زیبه زی نکن لو مختبری دکری بخوت آور داتو و بجه ان نکرد حتا او حیلی هات بلاو بو با دنیا او استا سلمین دره تقریبا هیز گمه این تیدا نمایک او لو مختبری بلاو بو ویروسا با قصدی بلاو یا نکرده و بس با گمجه نه ازانی کو خوان ویروسا کش دراسا بکنو او شتی که دیانه لسری کشف کنو پیش یاونه دا نه ازانی با گمجه ویروسا که بخوا یعنی و دا هات نداره لبو ما بمون دالکه یعن نقلی یعن که دوان لمختبری ایج دکن او ها با نوعی بشارکه یعن بلاو بود و اجبه همو دنیا بلاو بود باشا لویا اما امریکا پیوستی چی دنیا یا بونی امریکا حتی اگه امریکا بخوشی بره واز لهمو دنیا ابن حقیوه دنیا پی بنا والا تاو که واز مانا بخوای لبردست او دکتاتور و گمجه و گنده و پندانه چند عذاب من هی استا اون دید کش عذاب من دادن يعني هشتا ممنون با والله استا امریکا انا بيتنا و دكتاتور انا و هالا ملتا كاني خواه اندكن يعني استا بس اوه كاربات نيا او دنيا ونيا او وقتي بخواه تيشيان هل تيان هل ده دايا سزن دو قصد بكر دايا دايا رزان ديولا سزن همو روشي بقامتي ليهان دايا وچي استاش زور کس هيلا كردستان جيرايا و پارتي ويچيتي لسزن نکان دايا ناو بقامتي ليه همو روشي ليهان دايا تصور کا يعني همو قلبي انده كتنوا او جا لويا بوني امریکا شتا چي زور گرنگل بو دنيا او ملا نزانو جیلو گمجانش که دعال امریکا ایده کن بابین و سرخد بابین لگم قصید کن بابین زامل امریکا 2000 مزگف زیادر من هی 7 میلیون مسلمان من هی لامریکا هر وزیادیش دارین کسیش نه اصلا قانونی امریکا ده من پارزی تین وکو دین همو دینکانی کش ده پارزی نک بری بز اسلام همو دینکانی که حتی او دینانه که لخواه وجناتی هندوز و بوزی و اوانش ده پارزی تین چون که او انسان و حریتی خوی هی و دبی لیب گره دینی خوی هم نیش احترامي عند بقرم اواني احترامي ديني من بقرم امن كخ دعوات مدا كان لمال امريكا كان بابلين مسيحيين يعني اواني يك دنيا حسابه اذا كان درين تاكيد دزانين اتقوشتي برازين اخوي لو او روهر برازمان بكارنا يعني اجا بكاينه درين لا يا تشبتن اذا ما انا بيش درين جان يعني انا لسري شي دمسن اتا توشي اوي نبي دزا احترامي دينك دقري رمضان لا خاصه خان يك دنيا تدريب يعني بيدا كان نابی بنیشتی لپیش مسلمان کم بخون نابیشتی قاوی لپیش یم بخونه و نابی او هاب کن و هاب کن یک دنیا شتیان فیر دکن که احترامی اوی بگن که اما بروژین رمضان نابی شت من لپیش بخون خوی اندشان لزید که دست نزید که اما لیوینه بی اما لیوی بین نایت او زید که اما لیوی اشتکش من لپیش بخون دبروی دزانیت اما بروژین نه تو این اوشتی بخونه تا مغلیبه یعنی سیستم چی زوان ریکوپیگ انسان هموی ما فيه ما في باريز راو طبعا ما في باريز راو دكري ما في بخون بس دطاني ليبستيني ولا كابري بقانون وبقوة قانون لقلطة وحكمة لقلطة معناه ونية ك لزيجي كسا كان ما فيه او هي معناه ونية ما في ناخري بالا عندك زاد اخري بس دهيني او ليتس كان ما في دائما ده سندري نادري بيتو ما في كان خود بدستي خود ورقري نقلي بقر امام استايجي سقطو فقط بيتن بيد راب بيريتنو لبيشت بري والله من لنقو ده ترسيم يكاك تانتي ده بي پرسیارم لب که این علم که زور تربیلم. بله وای، بله تیان داره. اگه استاش تیان داره، بیام لود دروز دکم. راسته با او سال بتو اش درس شرح دکه بزنه چند طلبه یک دنیا غلط دلی دارن شرح کردن که. آها طلبه بس رو خویده بش چنی او. آن پیگم جبی ات خوشت پیه مشتک بی که هیچیش نازنی او سلمان دم تو
لە مەسلەی یۆرانیۆم و کاربۆنەکەش تێنەگەیشتی، چونکە بەڵێ هەیە سی و یو ئەگە پێکەوە بن بە کەپیتەل بەڵێەوە یەکە کاربۆنی یۆرانیۆمە. بەڵێ لەزەگە سی و یوەکە سیەکە یەکەم زانوسرابی، یوەکەش لە پشتی بە سمۆڵی نووسرابی ئەویان مسەکەیە کۆپر. باشە، لەبەرەوە لە خۆرا قسەی مەکە ووە لە خۆرا بەناو عیل بە پێخواسی بەناو عیلم مەکەەوە. مامۆستا سەردار تەڵەبەش مەشچێنەوە، تعلیقیشیان لێمە دەکە ئەوان گەمژەنەوە ئەتوو هەموو شتە چی. ئێستا سەلماندمان چییە گەمژەی ڕاستەقینەیە بەهۆی ئەو هەموو دەلیلەی پێمشاندە کە ئیستفادەکانی یۆرانیۆم چەند زەنگ گەورە و گرنگە لە بۆ مرۆڤایەتی، لە هەم لە مێژوو گرنگ بوو، هەم ئێستاش گرنگە و هەم لە داهاتووش گرنگ گرنگ.